بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب، آمین. وا دیارە ئەمشەو بەڕێزان چاوەڕوانی ئەوە ئەکەن کە ئینشاءاللە هەندێ شعر بخوێنینەوە لەبەرەوەی جەژنە و خوای پەروەردگار لە هەموو لایەکی پیرۆز کا. خوای پەروەردگار جەژنەکانی ئایندەمان بە سەرکەوتنی زیاتر بهێنێتەوە سەر و زیاتر ئوممەتەکەمان بەرەو پێشتر بچێ و لە یەکتر زیاتر نزیک بێتەوە، سەرکەوتنی زۆرتریش بەدەست بهێنێ هەتا ئەو کاتەی کە هەموومان لە سایەی خیلافەتێکی ئیسلامییا ان شاء اللە ئەحەسێینەوە. خوای پەروەردگار ئێمەش و ئێوەش سەرکەوتوو بکا. شیعرەکان شیعری کۆن و نوێیان تیایە، شیعری وایان تیایە تەبعەن لە ساڵی 93 وتراون بەڵام بڵاو نەکراونەتەوە، هەندێک شیعریشی تیایە بە تەئکید تازەن. شیعر بریتییە لە عەکس کردنەوەی ئەو واقعەی کە هەیە. ئەو واقعەی کە هەیە هەموومان هەر ئەیبینین، بەڵام جاری وا هەیە کابرایەکی شاعیر ئەتوانێ لە چەند دێڕە شیعرێکا ڕەسمی کا و بیخاتەوە مێشکی خەڵکی کە زیاتر لە بەرچاویان بێ و بیڵێنەوە بۆ ئەوەی هەوڵی گۆڕانکاریەکانی بدەن. جاری وا هەیە شیعر وێنەی دیمەنێک ئەنەخشێنێ کە پێویستی بە گۆڕانکاری هەیە، دیمەنێکی تر پێویستی بە هێشتنەوە هەیە. شیعر بە شێوەیەکی گشتی ئاوێنەی ئەو واقیعەیە، لەبەرئەوە هەرچی هەر کە ئەوترێ ئێوە هەمووتان هەر ئەیزانن، بەس ئەوەیە لێرە بۆتەوە بە شیعرێک و پێشکەش ئەکرێتەوە. واقعی دوای ساڵی 93 بە هەموو شێوەیەکی گشتی واقعێکی تاڵ بوو بە نیسبەتی کوردەوە بە گشتی. زۆر بەداخەوە زۆر هیوا و ئاواتمان لە پانزە ساڵی ژێر جووت حکومەتی هەرێمی کوردستانی باشوورە کە کۆکراوەی هەموو خەباتی کوردی بوو، هەموو خەباتی نەتەوایەتی کوردی، خەباتی سەد ساڵی کوردایەتیەوانی عەلەمانیەکان بوو کە خزاندبوویان لە لە قاوغی هەرێمی کوردستانی باشوور، پاشان لەوێش کردیان بە دوو لەت و دوو ئیدارە و جووتێ حکومەتی بۆ هاتە پێش، شەڕەشۆقێکی زۆر و دەبەڕێکڕاچوونێکی زۆر و ململانێیەکی زۆر و زۆرانبازییەکی زۆر لەسەر هیچە، لەسەر ئەمانێک کە ئەوان دروستیان نەکردبوو، لەسەر مافێک کە خەڵک بەوانی دابوو، بۆ هێنانەوەی مافێک کە لەدەست ئێمە سەنرابوو. ئەوان زیاتر بوونە ئەوەی کە ئەو ئومێدە گەورانەی کە هەمان بوو، ئەو هیوا زۆرەی کە هەمان بوو، هەمووی لەبار ببەن. ئەو ئومێدە گەورەی کە لەبەرچاوی میللەتی کورد لە هەموو پارچەکانا هەبوو کە پەرلەمانێکمان بۆ دروستەبێ، نوێنەری خەڵکەکەمانەبێ، هیواو ئاواتێکی ئەو سەدان ساڵەمان بۆ ئەهێنێتە دی، وا نەبوو. پێش هەموو شتێک جارێ پەرلەمان یەکەم قەراری دوای بڕیاری فیدرالیزمەکە بمانکا بە گژ کوردی باشوورا و فعلا ئەو هەموو مەیتە کەوتن، کە پارتی زۆر بە شانازییەوە میدیاکانی تورکیای هێنابووە سەر و پیشانی ئەدان کە ئەوەتا چەندمان کوشتووە. هەردوو لایەن تەبعەن چونکە پارلەمان پەرلەمان هی هەردوو لایان بوو بڕیاری ئەوەیان دا کە کوردی باکوور پێش هەموو کەسێکی تر بکوژن. من بۆ شەڕی پەرلەمانی کوردستان و پەکەکە پارتی کرێکارانی کوردستان کە لە 3 دەی 1992 بە هاوکاریی سوپای تورکیا بەرپایان کرد کە بە شانازییەوەیان وت 1000 چەکدار لە پەکەکە کوژراوە، پارتی لاشەی 500 کوژراوی پەکەکەی لەسەر جادەی دهۆک زاخۆ ڕیز کردبوو، دواتریش گۆڕی بە کۆمەڵ دەرکەوت و دۆزرایەوە. گۆڤاری الرەئی ئەردەنی ڕەسمەکانی گرتبوو کە لەناو خۆمانا بڵاو نەئەبۆوە، لەوێ لە چواری یانزەی 92 بڵاو بۆوە، منیش دەستم کەوت، منیش ئەم شیعرەم بۆ نووسیون کە بە ناوی چارەنووسی کوردایەتی لە حەوتی حەوتی 93 نووسیومە. لە گوندێکی ئەفریقایی چەند داڵ و مێش دەورووکێنە سەر گووفەکێ، پار لە تەنگی بێگۆڤەدا ئاوا جەندرمەم دەبینی لە سەر لاکە تۆپیوێکی شڕواڵ لە پێ. تومەز کاکە ئەم کەلاکە کوردایەتی پەرلەمانە، ئەوە بەخت و چارەنووسی وەک دادە عروبەی چاکە. شعرێکی تر بۆ شەرەفخانی بەدلیسی. بۆش بە شەرەفخانی وت، بۆ ڕاناکەی مێژووی نوێی کوردان بنووسی؟ خۆ کورد ئێستاکە سەربەستە لە داڕشتنی داهاتووی، لە بڕیاری چارەنووسی. کەسێ نەیوت، ئەو سیاسییە بلیمەتەی ئەمڕۆ لە جێی شێخ و قازی و مەلاکەی دوێی سەرکردەیە، ئەمڕۆ بۆ میری ئەم و ئەو ڕەنجبەرە، دزە، جەردەیە. کەس نەیوت پێی کە کورد لە چیدا سەربەستە؟ لە گۆڕینی ڕێبازی ڕێی؟ یا سەربەستیی دزی و فزی یا پەتپەتێن و خەتخەتێن یا شەڕەجرت و فرت و جوێن یا گۆڕینی ئاڵقەکەی گوێی؟ لە ئاڕاستەی گەڕان لە دووی کڵاوی ڕەنجی بابردووی یا ڕابوردووی یا داهاتووی نادیاری فرمێسک و خوێن؟ ئۆخەی ئەوە شەرەفخانە، بابە نۆئیلی کوردانە، هاتۆتەوە. بیر و ژیر و دڵپاک و ورد، نوورانییە هەر وەکوو باپیرانی کورد. لە یەکەم خاڵی پشکنین تێیان خوڕی. خاڵە بۆ کوێ؟ بۆ لای ئێوە. ئەی لە کوێوە؟ لە مێژووی باپیرانەوە. لە کوێوە؟ لە ئێرانەوە؟ نا کوڕی خۆم. من شەرەفخانم شەرەفخان، باپیری تۆم. دیارە پیرێکی زۆر گێلە. کوا لە کوێ ئێستا خان ماوە؟ هەر میوانخانە و ئوتێلە. کوا بزانم چیت هێناوە؟ هەر ئەو کتێب و خامەیە. ئادەی بزانم کامەیە؟ خاڵە گیان ئێمە پێشمەرگەین. فیداکاری گەلی کوردی قارەمان و باپیران و ئەم گومرگەین. ئەم دوانەی تۆش یەکیان باجی ئەوی ترە. بۆ سوودی مە و پاراستنی حکومەتی کورد خامەکەتم پێ چاکترە. ڕۆژی دوایی خەنجەرێکی دەبانم دی وەک قەمەکانی تەحالوف، وەک پیلانی سایکس پیکۆ لە شەرەفنامە چەقیبوو. هەر لەولا جۆرج بۆشیشەوە تەرمێ لەسەر گووفەکێ بوو، ئەوانەی کە زۆر سەوری بوون لە دەوری بوون. دەیانپرسی چی بوو کێ بوو؟ تومەز ئەویش شەرەفخانە، هەر کە پەرلەمانی دیبوو لە داخانە مێشک و زراوی تەقیبوو. پەرلەمان و مەلای خەتێ. لەبەر نسێی تەحالوفە بۆ ختوکەی سۆزی بوونی قەوارەی کورد هەلێ ڕەخسا. شێرە بەفرینەیەکیان کرد ناویشیان لێنا پەرلەمان. لەلای سیاسەتمەداری داش، لای کۆنەجاش، لای چەورەی وێڵ و دەمهەراش بوو بە لات و عوزای زەمان. دەیان پیاوکوژ چەقۆوەشێن، ئابڕووپواو، جەردە و دز و کۆنە بەعسی ئابڕووشکێن. وەکو کەسێ نەیان ناسێ چین و کێن و بۆ کوێ دەشێن، بوونە ئەندامی پەرلەمان. کە ئابووری کوردیان فرۆشت، کاتێ ئابڕووی کوردیان فرۆشت، کە وەک فیرعەون لێوی ڕقیان لە دین کرۆشت، موئمینێ بانگی لێ کردن ئەرێ یا قەومی دەرفەتێ، کەچی لە سێدارەیان دا بە تۆمەتە پووچەڵەکەی مەلای خەتێ. هەشتەم سەرسوڕهێنەرانی جیهان. مێژوونووسانی جیهانی وا دەزانن سەرسوڕهێنەرانی دونیا هەر حەوتەکانی جارانن. نازانن کورد زۆر دەمێکە چۆتە پاڵیان. بە پێشمەرگە و خەباتی خوێنی سەدساڵیان، بە دڵی گەورەی بەرپرس و بە مێژووی نوێ و ژینی تاڵیان. بەو سەدساڵەی ورد و درشت خوێنی دەڕشت، بەوەی ئێستاش وەک جارانە و لەسەر دەستی تەحالوفیش نەبوو بە شت. سەربازی ون. لەسەر کەلاوەکەی بێخمە، کەلاوەی بێخمە مەعروفە، سەدی بێخمە بوو کە پەرلەمانی کوردستان بڕیاری دا ئەویشیان فرۆشت. لەسەر کەلاوەکەی بێخمە دیم سەرەوبن پەیکەرێکی سەربازی ون دانرابوو. لە تابلۆی ژێری نووسرابوو، هێمای خەبات و ئازادی، دێڕێکی تریش بە خەڵووز، هێمای ڕەنجێکی فەرهادی. تومەز یەکەم هی داوەرە، دووەمیش هی جەماوەرە. پەرلەمانی ئیسلامی. ئەگەر ئیسلام حوکمی کوردی بکردایە کار کۆڵ دەبوو، نیوەی پەرلەمان چۆڵ دەبوو. ئەوساش زۆربەی ئەندامان و وەزیران و سیاسەتمەداری گرووپ و تەنانەت هەندێ ئیسلامیش تێکڕا دەستێ یا هەردوو دەستیان کۆڵ دەبوو. شۆڕشگێڕی. سەرکردەی کورد شۆڕشگێڕن، نیو سەدەیە خەریکی شۆڕشی گێڕن. هەموو موریان لەسەر ملە و کورد لە دەوری خۆ دەگێڕن. لەگەڵ هەموو خەباتێکی دۆنکیشۆتی، کورد ئەسوون و بە هیوای تێر ئەکەنەوە. چواروەرزی ساڵ جەنجەڕیان لە دوو دەگێڕن تا شۆڕش گێرەکەنەوە. دەبێ شۆڕش گێڕکەنەوە. کادێری ماندوونەناسیش دەردەپەڕێ وەک سەگی ئاغا دەوەڕێ، جێ پێی کۆرپەی سک دەگەڕێ، بۆ ناساندن، بۆ تاساندن، بۆ خەساندن، هەر لە نەوەی نوێ دەگەڕێ، تا شۆڕشگێڕ وەک کەڵەگا لێیان پەڕێ. ئەم خەباتە تا کەی هەروا چەپ دەگەڕێ؟ تاکو کەی کورد وێڵە لە دووی، ئەمڕۆ نادووی، جارێک بەلایا وەرگەڕێ یا بێ بەلایا وەرگەڕێ؟ مەرجی نۆفلای زۆن. نۆفلای زۆن وشەیەکی ئینگلیزییە یەعنی نابێ فڕۆکەی بەسەرا بڕوا. ئاشکرایە کە ئەمریکا و بەریتانیا لە ساڵی 91 ەوە بڕیاریان دا کە لە پشتی خەتی 36 ی هێڵی پانی سەرزەوییە کە بەشێکی زۆری کوردستانی ئەگرتەوە کە نابێ فڕۆکەی حکومەتی عێراقی بێتە سەر ئەو ناوچەیە واتە کورد بپارێزن. مەرجی نۆفلای زۆن. شۆڕشگێڕێکی پەرلەمان لە قازانجی سەددی بێخمە کاتێ بەشی خۆیان دایە سەنگەری گرت لەوەی گوایە بەشی ئەم و ئەندامێکی کۆنە بەعسی ناو پەرلەمان وەک یەک وایە. شەوە ساردە ڕەشەبایە شەڕ نەماوە پێشمەرگەش لە هەموو لایە بەو سەرمایە ئاشتی شەو لە کەمیندایە تومەز کاکی شۆڕشگێڕیان لە نێوڕانی ژنێکدایە دوێنێ کاکی شۆڕشگێڕیان کە میکرۆفۆنی درایە دژی دین و نەریتی خەڵکی پێشین و ئەوی لە ڕابوونێدایە هەڵیدایە مەپرسە هۆی چییە و چۆنە. بالۆرەی قاوانی کۆنە. بۆ ئەتا کورد مەرجەکانی کەرەزۆنە. لەسەر کەپووی شۆڕشگێڕان خاڵێکی نۆفلای زۆنە. ئەکتەری نەمر. سیاسەتمەدارانی کورد بۆ دوژمنی دوور و نزیک دەبن بە پرد. کە بۆ خۆشن چونکە لە ناخا بەزیون غیرەت پواو بودەڵە و دەرون نەخۆشن بۆ ڕیشەکێشی یەکتری بە پەرۆشن ئەوانەشیان کە هیوای تۆن کرمی ناوخۆن دووڕوون ئاگری بنکان و پشکۆن سەت شەڕیش کەن نامرن هیچیان لێنایە ئەکتەری فلیمی کاوبۆن هەموو ڕامبۆن. سیاسەتمەدارانی کورد لەگەڵ سەدام هەر وەک کەر و خۆڵەمێشن. ئەمە لە 94 نووسیومە. سیاسەتمەدارانی کورد لەگەڵ سەدام هەر وەک کەر و خۆڵەمێشن. ڕۆژێ دژین کەچی بە ساڵ خزم و خێشن. بە فیتی یەکتری فێرن. وەکو دوو دار هەردووکیان لار خۆ بە یەکا هەڵەسپێرن. سیاسەتمەدارانی کورد بەرامبەر حەقبێژێکی خۆ گەماڵی ڕق و داخیانن، دیکتاتۆرن، کۆیلەی حەزی یاخییانن. لە پایتەختی وڵاتانا ئەشهەدو بیللا کێش و دژی تەوژمی ناخیانن. سیاسەتمەدارانی کورد بۆ سنووری تورک و عەجەم وەکو سەگن، بۆ ناوەوەش هەر بۆ ئەوان وەکو خزمەتکاری بەگن. شەڕەنگێزن، گەلەگورگن بۆ خۆکوشتن، تا دەشمرن هەر سنگشێری ماکەرپشتن. ئەم مەتەڵە هەڵمەهێنە، دڕندەشە و کێوی نییە، قەلخۆریشە و ڕێوی نییە، سی ساڵی ڕەبەقە جاشە، هەر بێبارە. لە هەموو هەڵوێستێکیشی هەر بێبارە. ئەکتەری سەر شانۆ نییە، کەسیش وەک ئەو گۆشەی بیری لە خۆ نییە. پاڵەوانی سێرکیش نییە، شارەزای یاری سەرپەتە. شارەزای ئەمدیو و دیو و بازدان و گۆڕینی خەتە. وا نەزانی ئەوی زانی نۆتەی خەڵات دەردەچێ بۆی. گەر جاشی 66یش بێ بەخوا قەسەم نابێ بە خاوەن سەری خۆی. ئای دزی خەبات. ئەوە مامە. ئەوە سی ساڵی ڕەبەقە بۆ مەبەستی مافی ڕەوای خۆپەرستی وەکو سەربازی ونی جن زەروی زامە. ئەوە مامە. کام کۆڵانە سیاسیەی وەکو دارستانی مردوو وەک تارمایی خێو بەسامە لەبەر خاتری چاوی کورد تیا نەجوڵێ وەک جرج وەک داشی دامە. ئەوە مامە. نانی هیچ لایەنێ نەما، شیری هیچ دایەنێ نەما، نەیزانیبێ چەند بەتامە. ئەوە مامە. بۆ ئازادی و کوردایەتی وەک پەشتەماڵی حەمامە. ئەوە مامە. هەرچی دین و نەریت هەیە لای حەرامە. بۆیە بۆ کورد لە تورکیا ئەمەل ساینە و لە عێراقیش وەک بنت الریف یا وەک شۆخ و شەنگی عەفەج وا لەسەر کۆشی سەددامە. ئەوە مامە کە پاسدار دەباتە کەرکوک کە بۆ چارەنووسی کوردان یا بۆ کورتان ڕۆژوەوانی مونتەزیری و ڕەوزەخوونی بەوەفای گۆڕی ئیمامە. ئەوە مامە کە هێشتا سەدان هەرزەبیر لە گەنج و پیر دەڵێن هەر ئەو سیاسەتمەداری بەفامە. ئەویش نەبێ نەک هەر کەرکوک کوردستان مەعەسەلامە. ئەوە مامە دوای سەد گلان و ژێرکەوتن لەبەر چاوی خەڵکانی کورد نازانێ چییە سرەوتن. بۆ ئازادی گەل و وڵات بۆتە هێمای ڕەنجی فەرهادی کوردان و میکرۆبی ئای دزی خەبات ئافەرین لات. دەوڵەتی کوردایەتی. کاکی کادیر وەکو جوو زیاد لە سەد ساڵ هات و چوو مژدەی دەوڵەتێکی جوو. کەچی بە فیتی بەرە لۆزەندەری تەحالوف لە کوردایەتی پەڕی. هەرزە کوردیش لە پەرلەمان هەڵپەڕی. دوای سکپڕی، دوای زکپڕی دوو ئیدارەی نهێنگر بۆ سکدڕی لە داوێنی کوردایەتی دەرپەڕی. حسەینیەی یەکێتی لە حەوتی پێنج 1998 لە سلەیمانی ئاغای تاڵەبانی حسەینەیەکی بۆ ئێران کردەوە، واشی ئیدعا کرد کە بۆ شیعە کوردەکانی سەر بە جەبار فەرمانن، جەبەڕوتە. حسەینیەش ئەزانن پەرستگایەکی شیعەیە غەیری مزگەوتە، پێی وترێ حسەینیە. ئەمەش بۆ ئەو وتراوە بۆ حسەینیەکەی سلەیمانی. کاتێک کە دیم تاڵەبانی بە بەردەمۆری گیرفانی شرکی شیعەی لەسەر گۆڕی کاک ئەحمەدی شێخ دەنووسی، زانیم ئیتر کوردایەتی و ڕاپەڕین و مافی کورد و چارەنووسی بەم مەعبەدە کردە خەنجەرەکەی تووسی. حوسەینیەی یەکێتیە، خۆفرۆشی و پاشەکشەی بیری نەزۆکە، یا نیشانەی چۆکدادانی سیاسیە و دارشەقی شرکی لەرزۆکە. حوسەینیە مەزادخانەی یەکێتیە، یا غیرەتی پواوی مە و نەفامێتی و گێلێتیە. دەنا چۆن وا تاڵەبانی بە ئاسانی دوای هەرەسی کوردایەتی دین و مەزهەب کە هی خۆی نین هەڕاجەکا لە ناو شاری سلیمانی. ئەم مەعبەدە تۆڵەی شەڕی چاڵدێرانە، بەڵام ئەمڕۆ تاڵەبانی کەواسووری پێش لەشکرکێشی ئێرانە. گەر بەزیشن پشت بە ئەمریکا سوڵتانە. گەر لەم شەڕەش هیچ لا زاڵ و بەزیو نەبوو وەک جارانە. هەر سەرکردەکەی کوردانە. هەی ئافەرین گەلۆری کورد. ئافەرین تۆش تاڵەبانی مەلای مەزبورەی زەمانە. ئەم مەعبەدە هێمای زەبر و. جەبەروتە. نەقیزەی سەرشان و ملی دوو گاجووتە، یەکیان ئاغای تاڵەبانی، ئەوی تریش جەبەڕووتە. دوو منارەی ئەم مەعبەدە ترسناکن، ئەژدیهای شانی زوحاکن. جارێ ساوان، هەر دەکەونە فیتی فیتنە و گۆمی خوێن و شرک و تاوان. ئەم مەعبەدە بۆ خیانەت بورجی بەڵگە و بڵێسەیە. بۆ پێشڕەوی ئیستیعماری وەک یەکەمین کڵێسەیە، چاو و گوێیە. بۆ ڕێگر و دز و جەردە فیتنە و فتیلەی سەر ڕێیە. بۆ دوژمن یەکەم جێ پێیە. ئەم مەعبەدە نەک هەر لانەی جاسووسییە، تەڵەی زینا و تۆڕی سیغە و زەلکاوی بێنامووسییە. ئەم مەعبەدە خۆی خەنجەری غەدری شەوە، بەڵام سمسمی کەرێیە و دەستیش هەر دەستی مەیاسە. ئاڵاکەشی دیوێکی هی سەفەوییە و ئەوی دی هەر بۆ ئیلحادی چەکشوداسە. ئەوی لەم باسە سەرکاسە، یا گێلە یا لە نەخشەوانی نەناسە. ئەم گوممەتە جیاوازی ڕا و بۆچوون نییە، هێمایەکی زاتی بێزاتی ئوممەتە، گومەزی گۆڕی سوننییە. ئەم مەعبەدە تفی عارە بە ناوچەوانی یەک یەکی مسوڵمانانی ئەم شارە. گوێ مەدەیە. ئەو برانەی کە خەڵکی هەولێرن یان لە هەولێر ژیاون ئەزانن کە گەڕەکێک هەیە لە هەولێر لە ساڵانی نیهایەتی حەفتاکانەوە دروست بوو پێیانەوت گوێمەدەیە یان بەلاشاوە هەر کەس ڕۆیشت بۆ خۆی خانوویەکی دروست دەکرد. بوو ئەمە تەبعەن بوو بە دیاردەیەک جارێک بەڕێوەبەری شارەوانی هەولێر چوو سەردانی ناوچەکەی کرد بینی خەڵکیش وا خانوو دروست دەکەن لێی پرسین ئێوە مۆڵەتی شارەوانیتان وەرگرتووە وا خانوو دروست دەکەن؟ ئەوانی سادە و ساویلکەش چوزانن ئەم کابرایە کێیە؟ وەڵامیان دایە وتیان کاکە گوێ مەدێ ئەتوش لۆ خۆت خانیەکی بکە. جا ئەمەش عینوانی ئەم شعرەش ناوی گوێ مەدەیە. گوێ مەدەیە. لەم زەمانی عەولەمەیە، لەم زەمانی فشەی نیسانی سەدەیە، ئەتوش لۆ خۆت زاراوەکانت بفرۆشە و تف لە سەرچاوەکەی خۆکە. وەکو حیزبی گەندەڵ بژی، زۆرتر بژی و بەکەڵ بژی. ڕۆژی حیزبی ناڕەسەن و جوت سەرۆکە. کامیانت لا سەربەخۆیە لە بەردەمی ناوبژیوانانی دەرێ لەسەر چۆکە. بە نیو ئاماژەی ئەمریکا یا بە پیتێ بۆ زۆڵە بیرێ ئەپیتێ. لۆمەی مەکەن کە ناکۆکە یا لەرزۆکە، چ بکا ئیدی کوردایەتی خۆی نەزۆکە. مژدەی کورد ساڵی 2002 بوو سەتای بەهار بوو یەکێتی و پارتی مژدەیان دایە خەڵکی کە ئەمە هەشتا هەمین جەلسەیانە و بە ئومێدن ئەم دانیشتنانە کورد بگەێنێتە ئەنجامێکی باش ئەمەش بۆ هەشتا هەمین دانیشتنی نێوان پارتی و یەکێتی وتراوە هەشتا هەمین. مژدە کوردە، بڕیاری پارتی و یەکیەتی دانیشتنە. دوای ئەم دە ساڵ خۆکوشتنە، دوای ئەم خوێن و کۆنە زامە، دوای جەولاتی شەڕە گورز و داشی دامە، دیدار و پێک گەیشتنە. ڕەشبین مەبن لەوەی لیژنەکە فەرعیە و بۆ لەیەکتر گەیشتنە. بڵێن ئۆخەی بۆ قوماتی مەلۆتکەی ئیفلیجی هیوای کوردایەتی هەشتاهەمین دانیشتنە. ئۆخەی کوردە دانیشتنە. کۆتایی شەڕی ناوخۆیی و کورد کوشتنە. توخوا مەڵێن پێشڕەوانی کوردایەتی دوورن لە پەیمان و بەڵێن. ڕەشبینانە مەڵێن خووە. مەڵێن نۆرەی شەڕی سارد و حەوانەوەی جەنگاوەرانی ماندووە. مەڵێن ئەمە بنی یەکە و سەری دووە کورد کوژیە و لە ڕیشی باب و باپیری کورد هەڵچووە. تخوا مەڵێن هەر هەموو 80 جەلسەکە پێکەنینی پلاستیکی سیاسەتمەداری دووڕووە. پەلە مەکەن، بۆ ئاڵوگۆڕی دیلەکان هێشتا زووە. کوردە ئۆخەی، ئەمجارەیان ئاواتێکت بە دەست ئەخەی. بەڵام مەڵێن ئەم هەشتاهەمین جەلسەیە هەر قسەیە. فاک و فیک و تەونی درۆ و دەلەسەیە. ئەم خەڵکە گەر هی ئەم گەلەن بۆ بە پەلەن؟ ئەم جەلسانە ڕێڕەوی هەزاران هەلە. ئومێدی کوردی لەسەرە. ڕاستە هەلە، بەڵام کوا کاتی گونجاوی بەزمی تەتبیعی دووگەلە؟ هەر لە ئێستا ئەم دوو حیزبە بە هەڵوێستە تاکو مردن هەر خەریک بن بە سنووری دوو هەرزە ئیدارەی دووری سنگشێری ماکەر پشتی ژێر دەستە. کەی ئێستە کاتی مەلەفی بەند و شاربەدەر و دیلە؟ ئەم جەلسانە چارەنووسسازی دوو حیزبە بۆ داهات و پارەی ئیبراهیم خەلیلە. ئۆخەی کوردە، هێدی هێدی خەونەکانت وا دێنە دی. بەڵام مەڵێن ئەم دوو حیزبە هەر هەڵە بوون. لەو زەمانەی تووتەڵە بوون، بوودەڵە بوون. کەوی ڕاو و گۆشی داو و هەر پاسەوانی تەڵە بوون. بۆچی دەڵێن ئەم جەلسانە دوای هیلاکی و شەڕە لە قەوسم سوانە؟ ئەم دوو حیزبە پێشڕەوەی کورد هەرچییەک هەن، سەگەلن، گورگن، بەرازن. گەرچی ئێستا بە جاشێتی و کەللەپووتی و زۆری زیندانیان ئەنازن، ڕەشبین مەبن، حەتمەن ڕۆژێ دێ بسازن. بەڵام ئەمڕۆ وەکوو فرسانی 66 هەر چاوەڕوانی ئیعازن. ئەمەش هەندێکی تر. کە ئەمانەیان لە ساڵی 2002 ەوە هەندێکی وتووە لە دوابەدوای ئەو هەلور بلور مناڵی کورد هەلور بلور تەکامە زەرد و سوور و شەمامە ئەدی سیاسەتمەداری کورد قەلان تلور ئەم جارەیان بۆ کامە گەمەی مناڵ هەر جریوە و بەرائەت و شنەی ژینە شیرینە. زەرد و سەوزی پدک ینک هەر ڕەژووە. ئاوازی نوێی کوردایەتی هی بایەقوش و قاژووە. سی ساڵی ڕیس بە ئازادی 13 ساڵی کوتەک و لیس نەبووە پەتک، نەبووە گوریس. ڕەنجی سەدەی کوردایەتی دەبوو ئێستا بۆ ئازادی و ڕەنجی گەلان هەمبانە با. نەک لێگەڕێ دوو زلهێزی جەردە و دزی هەمبانە با. بۆ گەلیش با هەمبانە با. کوردایەتی قاقای قورسی گۆڕستانی عەزاوشینە، قالۆری دینی بێ دینە، بۆ دوژمنان چەکی کرێ و بۆ خۆمان هەر بوغز و قینە. یاری مناڵ شەمامەیە، کوردایەتی خۆی بۆ خۆی داشی دامەیە. مناڵی کورد ئاوە بارە دەنگ کەزارە. کوردایەتی 50 ساڵە بەم دوو تا دیدە نادیدە هەر لاڕێ و نامۆ و پەڕیدە بەم دوو تا پارتت بێبارە یا جاشە یا باری لارە. مناڵی کورد مێخم کوتی مێخ هەڵبەزی تیکەی ڕاستی ئەوەی گەزی بەڵام دیارە نەک ئەمجارە 50 ساڵە سنجوقی کورد هەر پلارە. کەچی ئەمڕۆ بۆ ناحەزی مێخ نەکوترا سیاسیبازی کورد بەزی، کە هەڵبەزی بۆش دابەزی بە هەموویان پەنجەی شایەتمانی مەیان گەزی. کۆڵی کورد. خەڵک سواری گوێدرێژە بێ، کوردی کڵۆڵ لە هەردوو شاخ و دەشت و دۆڵ، لە شار و چۆڵ، 40 ساڵە جاشە گرێتە کۆڵ. خەڵک نەسەبی پێشەوای لەبەر دەکا، کوردی کڵۆڵ وێڵە لە دووی بەرەبابی سەرکردەی زۆڵ. کوردی کڵۆڵ بە سەلکەبزووتکی نەورۆزی سەد ساڵە وا مارەی ئازادی ئەنووسێ لەسەر سەهۆڵ. کوردی کڵۆڵ هەرچی بە خەونی بڕیوە، لە واقعدا هەوراز بووە و تیا تڕیوە. سەد ساڵیشە ئەوی شانی دادڕیوە، کوردی کڵۆڵ نازانێ قایشی چەکە یا هی دەهۆڵ. کوردی کڵۆڵ هێند سادەیە، یەک سەدەیە، ئەوی وا لە بن گەدەیە، پێی دەڵێن پشتێنی کوردە، پێناسەیە، تومەز ئەویش قەیاسەیە. لێدە شەفیق. ئەمە باسی بەشودانی کەرکووکە. باسی هالبێرتانەکە کە گەورەترین شەریکەی نەوتی ئەمریکایە. دیک چینیش باسەکە دیک کە ئەڵێ دیک یعنی دیک چینی کە مدیری تەنفیزی ئەو شەریکەیە. لێدە شەفیق. کام قەیرە سیاسەتبازی کورد دەست بەتاڵە یا سەرقاڵە؟ کامیشیان هێشتا بیرکولە یا گەرمەی تەریقەیەتی یا مناڵە؟ خۆشەویستە یا خوێنتاڵە؟ دوای ئازادی و کوردایەتی هەر دەڵاڵە. بە منەت و نازونووکە، لێدە شەفیق،. شایی و زەماوەندی کوردە بۆ بەشوودانی کەرکووکە؟ کام شۆرشگێڕ ئەقڵ سووکە؟ وەک دایناسۆر بە دەنکەتە و زەبەلاح و مل ئەستوور و کەللە پووت و سەر بچووکە، مەردە یان وەک گوڕنەتەڵە نێرە مووکە، خۆی گۆڕیوە، گوایە ئەمیش خزمی یاوەری بەربووکە، لێدە شەفیق، هەر بە شوودانی کەرکووکە. کام شایەرەی ڕاگەیاندن زۆر دەبەنگە، یا سەرحیزێکی بێ دەنگە، قەرەچەناغە یا مەنگە، دوای بەشوودانی ئازادی، دوای تەڵاقی کوردایەتی، دوای 1001 گەوادی، ئەویش ئەڵێن بۆ پشکی خۆی مات و مەلوول و بێ تووکە، لێدە شەفیق، هەر بەشوودانی کەرکووکە. زاوای نوێی کورد هەڵبێرتانە، دیک کەڵەشێری کوردانە، خانەدانە، خاوەن خانە، خاوەن ناڵ و گەوڕ و ئاخوڕ و کورتانە، بۆ شاباشێ با ئەویش دڵی نەیەشێ، با جووت خەزوور یا هەڵەپاسی سەرزلی سەرکردەی سەرگزگلی پدکوینیک، شۆڕشگێڕانی کەواسوور، لەسەر حسابی شیربایی با عەزاش بکەن بە شایی. دوای ڕمانی بەنی سڵاوە، ڕەنگڕێژی مەرزی دێگەڵە، دوو کۆڵانی ڕەحی ماوە، دووی تری شۆڕی جەژماوە، شەفیق گیان تۆ لێدە فووکە، ئەم بانگەشەی ڕزگارییە هەر تلیاکە بۆ بەشوودانی کەرکووکە. کۆڵی کڵۆڵ، ئەمە یەکێکە کە تازە لە ئەی ڕەقیبەوە دەست پێکا و تازە کراسی کەتافیە لەبەرەکا و مەنشوراتی حیزب تەوزیع ئەکا، بۆ ئەوە وتراوە. بانگی کردم هۆ کڵۆڵ، چیتە چیت کردۆتە کۆڵ؟ وتم پێی هیوای کورد و گیانی کوردایەتی نوێی. هەی گەلۆر، نابینی ئەم کەرەستانە پواون کەس ناچێ بۆی؟ سواون لای خەڵکی خۆی؟ نابینی قەرسی لە دۆلار وا لە جێی؟ نابینی کەس ناپرسێ تۆش چیت و کێی؟ هەی گەلۆر! جارێ نەتدی تا جارێک بەرپرسی کورد وەک لۆتی پیا هەڵدەڵێ سەت جاری دی وەک نەعل دەیکاتە پێی؟ بانگی کردم هۆ کڵۆڵ چۆنە ماوی بەم کۆڵە قورسەی چەماوی؟ یەک سەدەیە وای لە داوی ئەم کێشەی کردووتە کۆڵ. ناڵێی چییە؟ بەدی بەدی، مافی کوردە، بۆی دەچم تا دێتە دی. هەی گەلۆر! نابینی ئەم زاراوە چاو وڕاوە، تۆڕی داوە، هەر بۆ ڕاوە. نابینی بەرپرسی کورد تووڕی داوە. مافی کورد دارەمەی تێبوو، پەرلەمان دوای ناشتنی کوردایەتی کردی بە پرد. بانگی کردم هۆ کڵۆڵ. لەگەڵ ئەوەی چالاکی. دڵسافی پیاوی چاکی. دەستت ماندوو. کەچی برسی و هیلاکی. ساڵ دوانزە مانگ لە پرسە و ماتەمینی. لە شایی و هەڵپەڕینی. یەک پۆشاکی. کراسی کەتافیە و ڕەنگی خاکی. ڕەنگی خاکی پۆشاکی جوامێرییە. کەتافیەش کەلەپووری پێشمەرگە و هێمایەکی دلێرییە. هەی گەلۆر! فەرماندە کۆنەکانت کەمن یا زۆر، هەراشن یا هەر بێچوون، لە بۆرسەی عەولەمەدا بوونە قاروون. تۆش زەبوون، هەر ئابوونەی حزب دە و بڵێ مەمنوون. کوڕی باش تۆ گای بنەی جەنجەڕی یا کەری ئاش فەرماندەی تۆ و موستەشار وان لە یەک گەڕەکی شار نابینی پێشمەرگە و جاش بوونە خاوەن یەک معاش ئالمە و سالمەی کوردایەتی نابینی چەک بە چەکە و داش بە کاش. بانگی کردم هۆ کڵۆڵ. یا لە شاری یا لە رێی گوندێکی چۆڵ. هەر وای لە دووی باسی کڵاوی بابردووی. کەس نازانێ مەکۆی تەونی یا وێڵی سێبەری خەونی. لەم زەمەنی عەولەمەدا تۆ تەتەری. وێڵی شوێن پێی بێ ئەسەری. دیسان چیت کردۆتە کۆڵ؟ ئەمەی پێمە بەرنامەی حیزبی پێشڕەو و ئاڕاستە و هەڵوێست و ڕێمە. ئەم چارۆکە هەمووی تەعلیماتی حیزب و بەیانات و بلاڤۆکە. هەی گەلۆر! نابینی کوردایەتی چەند نەزۆکە؟ نابینی 40 ساڵە ئاوا دوو پشکە؟ هەر پشکێ داک دوو پشکە. گۆلی چەڵتووکی نابینی چ دێمە؟ جەستەی خەباتی نابینی نەزیف و زووخاو و کێمە؟ تۆ نابینی دوای مەهاباد کوردایەتی دەوەن بە ئاشی هەرێمە؟ هەرێمیش دیلی ناوخۆیە؟ 36,000 لاک کەوتووە یادگاری شەڕە پەڕۆیە؟ ئەو کەرکوکە نابینی شۆخێکی لەشفرۆشە و دەستخەڕۆیە؟ چۆراییتە نابینی دەڵاڵەکەی دوو حیزبی دەستەمۆیە؟ داوی حیزبت هەر نەدی چ قرچۆکە؟ سەرکردەی حیزبیشت نەدی دیلێکە و لەسەر چۆکە؟ لەم زەمانی عەولەمە وەکو موستەشاری بەعس چاوەڕوانی سەرۆکە؟ چاوەڕوانی داب و نەریتی قەرەجی گەڕۆکە؟ هەی گەلۆر شادە بێنە و ئەم چارۆکە لە سەرەنگوێلکێکا ڕۆکە. تۆبە بکە و عەزا بۆ عومری فیڕۆکە. سەد نەفرین لە کوردایەتی و تف لە هەرزەبیری خۆکە. هانای کوردایەتی لە بنی خواری خواری دۆڵێ. کوردایەتی کەساسە وەک هەتیوێ وەک کڵۆڵێ توخوا دەسم دامێنە دەسێ بێنە. تۆ دەلیلی، لە ئازادی زەلیلی، لە کۆتی ئیحتیلال و ئەقڵی دیلی دەرم هێنە. منیش لێی حەپەساوم، ناشێ ڕێدەم داماوێ خول بخوا لە گێژاوێ لە بەرچاوم یا بێ ناوێ ئاوا وەک کوردایەتی سەرسپی بەر هەتاوێ وا لە داوێ. وتم دەی پیری هەرزە هەلێکە و بۆت لواوم غوسڵێ دەرکە و خۆت هەڵواسە بە قەیتانی پێڵاوم. حوکمی ئیڕهابی. خوایە منم لە هەولێرم لە ژێر ئاڵای جوت حکومەتی کوردایەتی ئازاد و سەربەست و تێرم. لە هەولێر و ڕیشم هەیە بێ کارتی زەرد وەک پارتیەک تەقاویتی و زەوی و سلفە و ئیشم هەیە ئەوە منم لە ناوجەرگەی ئەمنی یەکیەتی دوژمنم نە خەممە و نە سرک و سڵم نە دەترسم نە دوو دڵم دەیان مافی دیشم هەیە. چی قەوماوە؟ کوردستان بۆتە ڕۆژاوا یا من دنیام لێ گۆڕاوە؟ کوا شێخەڵڵا؟ کوا حەماڵی بەربەلەدێ؟ چۆن هەر جەلادێ نەماوە سووکە شەقیشم تێ هەڵڵا؟ نەخێر خۆم دی لەسەر بەرزاییە. مزاهەرەی جەماوەرە وەک ئەوروپا بە فیکە و سەما و شاییە. نەخێر هەموو شتێک ئاساییە. ئەرێ خەڵکە ئەم دەڤەرە ئێرە کوێیە ئەمە ڕاستیە یا خەوە هەر ئەڵێی سپی کۆرنەرە ئێ ئێ ئەوە ئێرە کوێیە تۆ قسە بکە گوێمان لێیە ئاخر کاکە ئا ئەو ئەم شادیە ئەی ئەو زاتە بەڕێزانە ئێ ئەمە حاکم قادرە و ئەوەش سەرکەوتی کوبەیە و ئەمیش کاک جەبار فەرمانە ئا ئەمەی چەتری ئەمانە هی ئەمانە ئێرە پارکی ئازادیە بێخەم بە قسە بکە عادیە. لە پڕ خۆم دی بێ سەیوانم لە سەیوانم. هاوارم کرد کوا هەوێکەی وشیار سەنعان؟ کوا سیواکەکەی سەلمانم؟ کوا قورئانەکەی باخەڵی شاسواری گردی ڕەمکانم؟ ئەرێ هۆ سەرانی غەدر کوا عەمامە خوێناویەکەی مەلا محەمەدی کونەفلوسێ؟ کوانێ ئاری و نەوزادی من بۆ کەس نەبوو بیان ناسێ؟ ئەرێ هۆ سەرانی غەدر هۆ جووت حکومەت کوا کاسە سەری کەیوانم؟ سەرانی غەدری ماف و خوێن دێم لە دووتان هەنگاو بە هەنگاو شوێن بە شوێن کوا پەڵە خوێنی زیندانم؟ کوا بۆ ئاسەوارێ نەما لە ژەهری یاسین ڕەحمانم؟ لەگەڵ هاوار دەرگا شکا و وەک گەڵای دار مەفرەزە دابارینە خوار. لەگەڵ شەقاو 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 هەیوا لە ئیسلام و ئاین. کوانێ خاوەن خەونی خاین؟ یەکێ هاواری کرد ڕابە. یەکێ ئەو قورئانە لابە، یەک دانیشی، یەک وا نەبی، یەکێ وابە، یەکێ دابە. تۆمەتێکیان لەسەر نووسیم ئەم سەگبابە سەدامییە و دژی کوردە و خەریکی کاری ئیڕهاب. ناسینەوە. ئەوەش بۆ ئەو هەموو هەڵپەڕکێیانە وتراوە کە ماشەڵا کورد هەر لەگەڵ جوزەلەیەکی بۆ لێدرا یەکسەر ئەکەوێتە هەڵپەڕکێ. ناسینەوە. بە سەرسامی لە ناو بەرلین تێمی ڕوانی. تورکیت یا عەرەبی شامی یا ئێرانی؟ نا هیچیان نیم. بەڵام هەر وەکو ئەوانی. من بێ لانەم، بێ وڵاتم، پێشمەرگەی خاوەن خەباتم، خاوەن جووتێ حکوومەتی ئەمریکایی بێ ناو و بێ دەسەڵاتم. منی ئەنفال، منی قوربانی کیمیاوی، کێ بێ نەیبیستبێ ناوی؟ مێژووی خەمم، بێ هاودەمم، گەلی هەتیوی سەردەمم، لەوەتی هەبووم هەر نەبووم، بێ خەم نەبووم، لە هاوکێشەی ئەم و ئەوم جارێک بۆ خۆم ڕەقەم نەبووم. ئێ حاڵی هەم کێی؟ قوڕپێوی ناو میدیاکان و خاوەن سەد بۆنەی هەڵپەڕکێی. چیرۆکی داپیرە و کوردایەتی. داپیرم بێ دار و تیرۆک هەموو شەو هەر بە چیرۆک زوو زارۆک دەخاتە خەو. ماشەڵا بیربڵاوە سەدان پیاوی تەواوی فریوداوە ئومێدی سەر زمانی گیری داوە. وەک خەونی کوردایەتی قسەکانی لەم لاوە داوی داوە قوڵفی داوە لەو لاوە بڵقی ئاوە لەگەڵ ئەوەی هەرچی ئەیڵێ هەروا خەیاڵ پڵاوە دوای قۆناغی بچوکی کە دەمانوت تەواوە دوای گەورەی و گەلۆری و ئەقڵ سوکی دەزانین کە گێژاوە کەچی ئێستاش بە گەورەیی وەک هەرزە کورد هەر دەورەمان لێداوە ئەویش ئەمەی کردۆتە پیشەی تەمەن هەقێتی ئەویش وەک سەرگەورەی کورد بۆی لواوە. ئەلبوم، ئەمەش لەسەر ئەو هەموو ڕەسمانەیە کەیدەن بەو گەلی کوردە قوڕبەسەرە. لە سلێمانی بە ڕەسمێکی شێ مەحمود و یەکی مام جەلال و یەکی کاک بەرهەم و یەکی کاک کۆسرەت و حەتمەن ئەبێ لە ئێستاوە ڕەسمێکی باڤێڵ و قوباد و لەولاش ماشەڵا عایلەی بەرزانیە ڕەسمێکی مەلا مستەفایە و ئیدریسی جوانەمەرگە و کاک مەسعودی هێژایە و کاک نێچیرڤانە و بابۆ بەڕێوەیە و ئێ ماشەڵا عەشرەتیش تەواو نابێ ئەمەش دوو شیعرە لەسەر ڕەسمەکانیانە. ئەمەش تەبعەن بیدعەیەکی دەوڵەتانی سۆشیالیستی بوو کە یەکجار وای کرد کە هەرچی شتێک بکەی بێ ڕەسمێکی مارکس و ئەنجلس و لینینی پێوە کەی. باسی شیری وشکی مناڵ بکەی ئەبێ بڵێی کە سەرچاوەکەی لە یەکێ لەمانەوە ئاماژەیەکی بۆ هاتووە. باسی گەردوون بکەی ئەبێ بزانی کە ئاقڵتیژی ئەم سیانە باسێکی گەردوونی کردووە بێ ئیستیشهادی پێ بکەی بیهێنیتەوە. ئیتر ئەمە بوو بە بیدعەیەکی ئەو خەڵکە ڕەسم پەرستە. یەکەم بە ناوی ئەلبووم. کوردایەتی دەروێشێکی بێزەرگە. سەر گیرفانی لە جێی نۆتی ئازایەتی ئەلبوومێکی بێبەرگە. ڕەسمێکی وا لە سەر دڵ هی بارزانی بەجەرگە. هی خوار ئەویش ئیدریسی جوانەمەرگە. تەنیشت ئەویش کاک مەسعودە سەرۆکە. ئەو جێی پشت پشتێنەکەش بۆ داهاتوو گیراوە بۆ بابۆکە. ئەو ڕەسمانەی ڕاستی سینەن شینە زرپۆن. سەریش بخۆن سەری خۆن. وەک ڕەسمی پاپازی قومار نان و دۆبڕ نەماون وەک دیدی کۆن. هەم دووڕووی کوردایەتین هەم بۆ پینەن. ئەمە ڕەسمی تاڵەبانی، دووسەر دووڕوو دوودیدە. ئەمەش کاک کۆسرەتە هەمە. ئەم دوو جێیەش هەر گیراوە، یەکیان بۆ کاک بەرهەمە، ئەوی تریش بۆ فێڵە، بۆ باڤێڵە. لە ئێستاوە تا داهاتوو ئەویش شاسواری سەردەمە. یەکێکی تریش بە ناوی ڕەسمی سەرۆک. ئەوە نیە لە هەموو ماڵ و دار و دیوار و. لە بەلەکۆن و ئاودەست و حەمام و ڕاڕەو و شوێنی پێڵاوەکان و لە هەمووی هەر هەڵچنراون. ڕەسمی سەرۆک لە شایی و شین لەسەر دەرگای کاولەکەی کوردایەتی دوو ناڵ و دوو موروی شین بۆ چاوەزار لە فارس و تورک و عارەب ئێشکچین. لە ناوەوەش کوردایەتی ڕەسمی لەسەر ڕەسمی دی هەڵچنیوە. لە ترسی شەقی ئاسایش لە جێی پەردە و ئارایش ڕەسمی سەرۆک دار و دیوار و بنمیچی تەنیوە. ڕەسمێ بە قەد تابلۆی ڕێکلامی پەرلەمان لە ڕاڕەوە. هی جووتە سمێڵی سەرۆکە کاتی خەوە. ئەو ڕەسمەش کە لە هۆڵە چاوی بزی سەرۆکە بۆو ساتەی کاولە چۆڵە. ئا ئەمانەش کە وەک پەڕەی کلکی هاوەن لە دوای ئەوەی تەقیون لە دڵ و دەروون چەقیون، دەستی سۆزی سەرۆکە و لەسەر سەری زارۆکانی هەتیون. وەرە ئێرە، ئەمە ژووری نوستنە. ئەها سەرۆک لێرە چەکداری شۆڕشە ئەڵێ شێرە؟ ئاخر ئەو لەم ژوورەیە بۆیە وەجاخم کوێرە. وەرە ئەملا. ئا ئەمە کە زۆر لە مێژە هەمە، 15 ساڵی ڕەبەقە لە موبەقە. سەرۆکە و پێدەکەنێ. بەردی بناغەی پرۆژەی کۆمپانیای نەوت دادەنێ. ئەمەی تریش ئەو کاتەیە دکتۆرای فەخری دەدەنێ. ئا ئەمەشیان لە مزگەوتە و ئاوا دەستە و دوعایە. بەم پلاکەوە چەسپاوە بۆ ساتێک کارەبایە. ببورە وەرە ئێرەش ببینە. ئەمەی سەر ئەم سیفۆنە ڕەسمێکی تری سەرۆکە بۆ لابردنی بۆنە. ئەمەی لای ئەم مەسینە کە بە بۆیمباخ و قاتە بۆ هاتنەوەی سەتڵێ ئاوی تاراتە. تۆمەتی نوێژ، کە لە فڕۆکە دابەزیم ئاسایش لاقی گەزیم، کە دڵنیا بوون ئەوم، ئاماژەی کرد ژوور بە ژوور و دوور بە دوور بە دووی کەوم. لە لاچەپێ ئاماژەی کرد دانیشم. کاغەزێکی سیغاری دا لە ڕیشم. ڕیشت بۆ هێشتۆتەوە؟ هیچ نەڵێی. پێش جەنابت سەد ڕاپۆرت گەیشتۆتەوە. ئەڵێن زۆر ڕەوانبێژی. لە وتارا وتووتە کوردایەتی گڕۆڵەی وا لە لێژی. دیتی لاڵم؟ تۆمەتی وا ناکرێ بدرێتە پاڵم. ئەوەش نەبێ هەر ئیرهابی خوێنڕێژی. کاتێ ئێمە نەمانهێشت ڕۆیشتی ئێرەت بەجێ هێشت، ئێستاش لە وڵاتی کوفر ئەڵێن خەریکی نوێژی. ئەمەی تریش بە بۆنەی نووسینی ڕاپۆرتەکەی جیمس بێکەر و لی هامڵتۆن کە لە شەشی دوانزەی 2006 دایان بە جۆرج بۆش سەرۆکی ئەمریکا و ئاواتی کوردایەتیەوانە عەلەمانیەکانیان خستە ژێر پێ، ئەمەش بۆ ئەو وتراوە. خەمتە سەرۆک، چیت لە دەست چوو؟ تاجی شاهی یا سیرمەی جاشکەوشی دۆم؟ مەخفەری حەسحەسی کورد یا سەلیبی سەری ئیمپراتۆری ڕۆم؟ مافی ئەنفال و هەڵەبجە یا زبڵدانی ئەتۆم؟ چیت لە دەست چوو؟ سەگوەڕی کوردایەتی یا هیوای ئەو دەوڵەتەی ڕۆی هەر وەک تڕی بن گۆم؟ هۆ سەرۆک، شۆمەتەت بۆ داژەنیوە، زەلیل کەوتوویە سەر چۆک. خەمی چیتە لە دەست چوو، نەوتی کەرکووک یا بەنەخوێنی قرچۆک؟ چیت لە دەست چوو، مۆری لگاو یا هەوساری لالغاو؟ یا کورسی دوو ئیدارەی چاوبرسی سۆزانیانی نەزۆک؟ چیت لە دەست چوو، عەرشی دوور یا فەرشی سوور؟ یا دەوڵەتی کوردایەتی بێ سنوور. داش سەرۆک. ئەوی هەتبوو بە تەوری کەس لەت نەبوو. هۆ گاجووت. تۆ بۆ جووت کردت بە جووت. ئیدی خەم لە چی دەخۆی؟ لەوەی ڕۆی؟ لە دەوڵەت یا لە مەخفەر؟ لە مەعاش یا خانی جاش؟ یا ئاڵۆزیت لە غەمزەی جیمس بێکەر؟ ئەوی لە دەستت داوە میدیا و کەیخوسرەوە یا هێلکەی کەڵەشێرە. لە سایەی سەری تۆوە کورد وا چاو بەرەو ژێرە. مادام ئێوە دەزانن ڕۆژئاوا بە کورد فێرە، دەوڵەتی بیلادی لایە پڕ بە پێت، تۆ لوتف کە، ژمارەی پێت بنێرە. بۆ سەر شانیش سەد ناڵ و قەل و ئەستێرە بریسکەی دێ. بۆ شانازی، بۆ فیز و ڕیزی پێشوازی، فەرشی سوور. ئەوی زۆر تۆخ و تێرە. لە دەوڵەتی پێتەوە تا ناڵی شان بە لەشتا دەکرێتەوە. بڵێ الحمد و بۆ شوکور دەوڵەتی وا بە ڕاستی هەر بە کورد خێرە. بەهەرحاڵ شیعرەکان زۆرن با بێمە سەر گوڕنەتەڵە. گوڕنەتەڵە مرۆڤی کووڕ و گرگن و سیخن و سەربچکۆلەی تووکاوییە. لە زۆر وڵاتا لە جێی مەیموون سەمای پێ ئەکەن. هەندێک کەس وا تێگا کە گوڕنەتەڵە مرۆڤی سادە و بێ ڕایە، بەڵام ئەوە بوودەڵەی پێ ئەوترێ لە کوردییا. گوڕنەتەڵە ناوێکی تایبەتییە. ئەمە شیعرێکە لە زیندانی فوخت نووسیومە، گەر خوا لێمان قبووڵ کا و لەبەر خاتری ئەو زیندان کرابین، لە 28 ی نۆی 2002 دا نووسیومە بە ناوی گوڕنەتەڵە. گوڕنەتەڵە زۆر بزێوە، پەڵەی ڕەشی خیانەت و مۆرکی قۆناغی دزێوە. جاشی شار و جەردەی ڕەنجی شاخ و کێوە. بۆ غەیری کورد هەرزە بیرە و هەرزە کارە و نەک باخەڵی هەگبەکەشی پڕ لە سێوە. گوڕنە تەڵە تارمایی خەونێکی خێوە. تفی شەیتان، پەڵەی عار و کوفر و ئیلحاد و جنێوە. چونکە بەردی زۆر نامەردی موخابەراتی ئەملاولا و ڕایەڵی تەونێکی دێوە. گوڕنەتەڵە زۆر بێ شەرم و چاو وڕاوە، کەوی ڕاوە، ئەو کەسەی دەوریشی داوە دانەوێڵەی دەوری داوە. بۆ کوردکوژی دەسێکیان لەسەر خەنجەرە و ئەوی تریان بۆ خزمەتی ئاغای دەرێ لەسەر سەرە، لەسەر سنگە، لەسەر چاوە. گوڕنە تەڵە ئەڵێن شاگردی ئیبلیسە بۆیە ئاوا فیتنەچیە و دەست و دەم و داوێن پیسە بەڵام ئیبلیس ئەڵێ سەرسامم لەم ڕیسە من سەرەداویم لێ ونە ئەو خەریکی تەونی قەیاسە و گوریسە ئەم قسەیەش هەنجەتی پیاوی موفلیسە فیتی 63 من نەبووم یا هەمەدان یا جاشێتی 66 و عاری زەمان پلانی ساڵی 73 یا 76 ی هەندەران یا 83 و 86 و شەڕەبەرانی دووبەران 93 و 96 یا کۆدەتاکەی پەرلەمان 1001 لاپەڕەی ڕەش وەک 66 یا کەللەی پووتی گەنیوی دوو حکومەت و دەیان دەزگای داپڵۆسین و سەد دەسەڵات هەر بۆ یەک لەش. ئەم هەموو دەزگای تۆقان و شەق و لیسە کامیان بە دەستی ئیبلیسە؟ تخوا کێمان شەیتان و ڕێوی نەگریسە؟ گوڕنە تەڵە بەو حەیایە لە تورکیایە. وا بە کوڵ بۆ ئۆزال ئەگری. لە ئێرانیش بە ڕەشپۆشی بۆ 200 جووتە پۆستاڵ و بۆ هەریسە یا بۆ ئەو نازناوە پیسە لە شیوەنی حوسەینایە. لە سوریاش بۆ حافز ئەسەد منیش پێم ئەڵێن شەیتان و لەعنەت کراوم تا ئەبەد. گوڕنەتەڵە دراوسێکانی ناسیون. هەردوو لایان بە دەیان جار تێک خزیون. کە گەڵی بوو، کام دراوسێی سارد و سڕە یا دەم شڕە لە گەڵی بوو. بەڵام ئەمڕۆ کەس ناناسێ. دوور لە هەموو باس و خواسێ، بە ڕووی سووری هیوای چۆتە سەر ناحەزێکی زۆر دووری. هەموو هانکاهانکی حەزی بەرنامەیە، بەڵام هەلووربلووری ئەم هەرامەیە. چونکە ئەو کاتی ئەم بەزی، مێخێ کوترا نێوان سمتی ئەمی گەزی. بەڵام چی بکا لە ڕووی نایە بڵێ نۆرەی ئەمریکایە. لە ڕووی نایە بڵێ کرمی حەشەر نییە ئەژدیهایە. بەویش نەبێ خوروخۆ کۆتایی نایە. لە ڕووی نایە بڵێ هەلە و لە دەستایە، کوردایەتی هێشتا بووکە و ئەمڕۆ بۆش ئاغا زاوایە، دوگ عەینی دوگ ڕۆژی شەراب و سەمایە. گوڕنەتەڵە هەندێک دەڵێن هەر مەتەڵە. جاشی بێ کلک و بێ کەڵک، ژین و ناویش لەسەر کۆمەڵانی خەڵک. چیتر وایە؟ دڕگ، مرۆر یا گیاکەڵە؟ چییە کەند و کۆسپی ڕێیە؟ بەرژەوەندی دنیای دەرێ، دنیای کوفر، لە هەر کوێیە ئەم لەوێیە. گوڕنەتەڵە قوڵفی داوە یا فاقی تەڵەی نراوە وەکوو دڕکەزی ڕواوە. گوڕنەتەڵە قەفەزی کەوێکی ڕاوە یا قوڵفێکی سەرەداوە یا فاقی تەڵەی نراوە یا دڕکەزی ژەهراوییە بە دڵی کوردا نراوە. چی دی ماوە؟ بە هەر حاڵ سا گوڕنەتەڵە قوڵفە یا داوێکی داوە، بەردەبازە یا گۆلاوە، دێڵە، کەڵە، دڕکی تەلە، مێخی تەڵە، هەڵوێستی ڕاستە یان هەڵە، حەقیقەتە یان مەتەڵە، هەر ئەمەیە گوڕنەتەڵە. ئەدی ئەوی لەگەڵ هەموو شنەبایە لە سەمایە. ئەدی ئەوەی تاریکی و دووکەڵ و بۆنی بۆ ئەوانەی لە خوار خۆنی، ڕووناکیشی بۆ هەر کەسێک لە دەرەوە کەوتۆتە باری سەرەوە. بۆ ناڵێن گوڕنەتەڵەیە و وەک چرایە. پرسەی پرسەی ساڵی پارتان وتتان بۆ بابی بابانە. بۆ مامۆستای کوردایەتی کە هەر ئەو بابی بابە بوو. کاکی کاکان ئەویش وتتان بۆ عومەر دەبابە بوو. پارتی پارتان وتتان نازناوی پارتیە. گوڕنەتەڵەش با هەڵپەڕێ ئەویش مەتەڵی مەتەڵە ئەم نازناوەش هەر هی ئەوە و تکایە زۆریش تایبەتە. گوڕنەتەڵە لە عێراقا ئەلعوبەی ئاڵقە لە گوێیە هەم لەعوبی هەزارسەرە و هەزارپێیە. دەست لەسەر سنگ بۆ فیکەی سەرۆکی داوەر لەسەر پێیەک لەسەر پێ. قەسەم ئەخوا هەر وەکو جاران ئامادەم بەستە بڵێم یا بای پیادەم. قەت خەنجەرەکەی بەرزانیش لە پەراسوی سوپای سەدام حوسەین نادەم. گوڕنەتەڵە سیاسەتبازی سەردەمە. قەسەم ئەخوا ئەوەی لە دونیادا هەمە. پلەو پارەیە یا ناوە، زۆرە کەمە، هەر هی سەرۆکی فەرماندەی زێڕەی حاکم و حەکەمە. دەڵێ قوربان، بە ڕاستی مەحبووبی گەلی، سوارچاکی ڕۆژ، خواناسی شەو، دەم بە وێردی، خۆتی وەلی، خۆتی سەعدی قادسیە و زولفوقاری ئیمام عەلی. گوڕنەتەڵە لە هەر شوێنێکی دونیایە، هۆشێکی هەر لە بەغدایە. ئەو هەر دەڵێ حەیفن نەکرد، ما الحب الا للحبیب الاول. گوڕنەتەڵە لە ئێرانە، بۆ ئینقیلاب و تەکبیری، تۆبە لە مارکس و بیری، لە هەستی، لە هەر دێڕی مانیفێستی، لە تەگبیری، لە دیدی، لە فام و بیری، تۆبە بێ حاشا وەلیللە، هەزار گوناحی هەرزەیی قوربانی یەک تۆبەی پیری. ئەڵێ ئاغای ڕەفسەنجانی، سوێند بێ بە گۆڕەکەی ئیمام بە ڕیشی تۆ، هەر نیوەڕۆ وەکوو مەکۆ پاسدارتان بۆ دەبەمە کۆ، تفی ئێوەش لە ڕابوردووم، هی خۆشم لە زاراوەی خۆ. بەڵام ئەو گومانی لێیە. ئەڵێ هەر غەمزە و غەزەلە. 103 بە سێی وەک 63ی چاوشارکێیە. گوڕنەتەڵە لە لای ئێمە فاحیشەچی سیاسییە و بێ دەرپێیە. گوڕنەتەڵە لە تورکیایە. تورک دەڵێن گوڕنەتەڵە هەرچەند پیرە هەرزە بیرە. زۆر سادەیە. کوێرە زەینی. شتی نەگۆڕی لا نییە و ئامادەیە لە جێژوانی، لا کۆڵانی، کەین و بەینی، بۆ جامع النەقیزەینی بێ بە تورک و خاوەن لیرە. تورک دەڵێن بێ وادەیە. چاوی تەنها لە ناوی خۆی و مادەیە. بەڵام ئەلحەق لە خۆبوردە. دڵسۆزی هەر چوار وڵاتە وەلەو کوردە. بەو ئەوساف و سیما وردە هەر وەکو جارانە پردە. لە لای تورکیش. یەک پێناسە و یەک ڕادەیە، هەر ئامێرە و تەلەفۆنی سەرجادەیە. هەر کەس پارەی سەرمایەی بێ یا کارتێکی ئیشتراکی ئەم شەو و ڕۆژ لای کەوتووە و بۆ خزمەتی ئامادەیە. گوڕنەتەڵە لە سووریایە. سەردانەکەی بۆ پێزانین و وەفایە. دەڵێ سووریا قەڵا و پشت و جێ و ڕێی مەیە. جێ نەورۆز و گڕکانی ورەی پیرۆز و لانکەی شۆڕشی نوێی مەیە. بۆیە دەبێ هاوکاری بین. پێویست بوو خزمەتکاری بین. گەرچی بشمرین لە ڕێدا، نابێ بێڵین بەعسی عێراق لە پشتەوە خەنجەری ژەهراوی لێدا. ئەوەی ئێمەش لە کوردستان بە ڕوویانا بەرهەڵستین، بۆ نەمانیان ڕائەوەستین، هەر ئیخوان الموسلمینن، سەنگەری کۆنەپەرستین، ئاڵقە لە گوێی ئەمریکان و دژی سوریای سۆشیالیستین. گوڕنە تەڵە لە لیبیایە. بە درۆ و لاف و گەزافی ئەمجارەیان بۆتە دەروێشی قەزافی. تا لە دنیای ئایدۆلۆژی و بیری ڕوونا، لە مرۆڤ و لە ژیان و لە گەردوونا ڕانەمێنین. تا لە ڕێی ئازادی کوردا ئەوەندە دۆش دانەمێنین. لە کاروانی شارستانی وڵاتی نەوت و ژێرخێمە، لیبیای شۆڕشی فاتیحی سەرچاوەی ئیلهامی ئێمە جێ نەمێنین. گوڕنەتەڵە تۆبە ئەکا هۆ بابە شێخ گیان ببورە تۆبە لە هەرچی کە سورە بابە شێخ گیان ئێستا ئەو کوردەی کە پیرە یا ساوایەکی ڕەوزەیە وەک جەنابت هەموو حەزمان لەو سەوزەیە لە کوردستان دەشت و دەر پڕ لە کەرتەشی و توتڕک و کونجرە و زیە. کانی و ڕووبار و حەوزی ئاو هەر قەوزەیە. میللەتی مە ئێستا هەر وەک کەر و گایە، هەر بۆ سەوزی لە سەمایە. ئاژەڵیشمان گاز لە دار و دیوار ئەگرن، وا ئەزانن سەوزە گیایە. هۆ بابە شێخ، شێخی لالەش، ڕۆحی یابە، تۆ لە ئێمە دڵنیابە، تا ئازادی کورد و گەلانی ژێر دەستەش بە دەست دێنین، لە حوجرەی شۆڕشگێڕیمان کیتاب و لەخزەر ئەخوێنین. گوڕنەتەڵە لە یۆنانە، لە لای قەشەی دوو ڕەگەز و دوو دەگی ئەوێ میوانە. کێ دەیزانی ئەم جاشە ناکەس بەچەیە وەک ئەوانە. خوایە خێر بێ. تۆ بڵێی نەمانزانیبێ هەتیو مچەی سیاسیبازی ئەم وڵاتەشی پێ فێر بێ؟ دەبێ بۆچی لە گریس بێ؟ هەر بەراز مابوو ئەنیس بێ. ئەم گرگنە لە زەلکاوێ بۆ تەڕ نابێ؟ لە زۆنگاوێ بۆ گەڕ نابێ؟ گوڕنەتەڵە ئەمجارە بۆ ناوونانی بۆ یۆنانی بۆتە بەردی دوورهاوێژی قۆچەقانی. پێیان ئەڵێ هەر کەس بڵێ تۆ لە ژینما شەریکەکەم، من وەعد بێ سوپای تورک لە ڕۆژهەڵاتی وڵاتی بە کوردەوە خەریکەکەم. تا وای لێ دێ بە ناچاری لە قوبرس بارەکا باری. گوڕنەتەڵە کەس نازانێ دێڵە دەڵە، گای بەڵەکە یان بە کەڵە، شوانی ڕانە یا دەڵاڵی ڕان و گەڵە، نێرە مێیە نێرە مووکە، مێرە نێیە مێرە نووکە، یان تێکەڵە، یان ڕەگەزێکی چوارەمە، یا مەخلووقی نوێی سەردەمە. ئەدی ئەوی پێش خۆی داون بۆ بە تاون بۆ بە دوونی هەر لە دوونی ئەمانە چین پاشکۆی گەلن یا پێشگرن وەکو مێگەل و گاگەلن چۆن دەشێ جاش مەیموون و گۆلک و کەروگا ورد و هەراش ئاوا بارکا بەرەو مەجهول دەی بەرەو ئاش شەق لە کوردایەتی هەڵدەن ببن بە ئاش ئێوە بۆ من، منیش بۆ گەمەی گەلان ببم بە داش. گوڕنەتەڵە ماوەیەکە مات و مەلوول و بێ تووکە. نەوەک لەوەی هەندێک دەڵێن نێرەمووکە. لەوەی دەڵێن نەسەب ونە. ئەوی دەیکات بۆ دوژمنە. کە دەشڵێن خەڵکی لای کۆیە هەر درۆیە. کوا شەجەرەی؟ کوا شەجەرەی وەک باپیری شێخی نێری و. هەردوو سەعیدی بەڕێز و یا بەدرخان و سمکۆیە؟ ئەم پەڕیدە کوا وەکو شێخی حەفیدە؟ ئەم هەتیوە کەس نەدیوە تەیری گولە کوا وەک قازی یا وەک بەرزانی سومبولە؟ گوڕنەتەڵە هەستی ئاڵۆزی غەمناکی بە حیرسەوە هێنایە خزمەتی داکی بیری نەزۆکی زگماکی داوێن پاکی. دایکی دوای ساڵێ ماندووبوون، بیرکردنەوە و مشاوەرە و دوای هاتوچوون وتی کوڕم، کەی من بە تەمای ئەمە بووم؟ تۆ دەزانی پێش دەڵاڵی من ئەمە بووم. ئەم دەیبردم بە حەڵاڵی، ئەویان بە فێڵ، ئەو بە پارە، ئەوی تریان بە زمانی لووس، یا بە مەکر و فێڵ و فاڵی. دوای دووگیانیش دیسان دەبوو بێمەوە کولانەی خاڵی. دایکی دەڵێ نازانم کوڕم لە کام شووی؟ تۆ لەو دەیان فاسقە کوردەی یا لە یەکێک لە قەشەی ڕاستگر و کەمدووی یا لە سڵێوە و شلۆمۆی جووی نازانم لە شووی ڕەسەنی یا لە سیغەی غوڵامڕەزا و عەبدولحوسەینی ڕەبەنی تۆ سیفەتی هەمووت تیایە و ماشەڵا هەروا سەربەرزی و پێ ئەکەنی ئەڵێ دایە لەویان گەڕێ. چەرخی فەلەک، ڕووی سیاسەت، دین و شەرەف، چۆن ئەگەڕێ با بگەڕێ. تۆ بە هۆشی، هاتوومە لات نەسەبێکم بۆ داتاشی. وەکوو هی مستەفا کەمال یا هی سەدام، گومانی زۆڵی داپۆشی. دایکی دەڵێ شووکردن زۆرە یا کەمە؟ لای من لای تۆ کوا جێی خەمە؟ تۆش پێشەوای، هێما و هیوای، شانس و هەلی، بە کوێری چاوی ناحەزت کوڕی هەموو چەورەی گەلی. گوڕنەتەڵە هەندێک دەڵێن هەرچەند پیرە، هەر زۆنگاوی خیانەت و قامچی بیرە. نا وا نییە، کەس وەک ئەو پێشەوا نییە. ئەو لەبەر کورد بۆ ئەم دوژمن بەردەبازە و بۆ ئەوی تر دەبێ بە پرد. لەبەر کوردە کە سیاسەتیشی پێ خۆشە. دەنا کێ وا لەو تەمەن و لەو سەردەمە لەسەر کۆشە یا بە ڕووتی لەسەر دەمە. ئەو سیفەتی خیانەتەش کە هەیەتی هەر ساتەوەختی سەرخۆشە. هەندەک دەڵێن ئەم داماوە کە بۆتە کاولی کاولە و لێقەوماوە، دەستێکی بە کوردەوەیە و دەستەکەی دی لە مەزاتی سیاسەتە بە بەنەخوێنی پساوە. هاواریشی وای لە قوونێ و لە دۆشاوە. کوا کێ وەفای لەبەر چاوە؟ ژنێکی قەرەجی کڵۆڵ، لە کوێ بێ زۆڵ ئەگرێتە کۆڵ. گوڕنەتەڵەش هەر لەبەر کورد، وەکوو سەگی پێ سووتاوە. کەچی لە بێوەفاییتان ئەو بەدناوە. گوڕنەتەڵە چ لادەر بێ چ پەڕیدە، سیاسەتمەداری ڕەشیدە. هەر عەگیدە. ئێوەن حەسوودی پێ ئەبەن. ئەگینا ئەو شارەزایە و دنیا دیدە. گەر وتارێکی سیاسی وەک شیوەنی عەزا دابێ یا ڕەشپۆش و سەربەقوڕ و زنجیری زۆر لە خۆ دابێ، تاکتیکە تا ئێرانیەکانی بۆ دابێ. بەڵام ئەمە هەر لە قاقایەکی کەمە. چونکە ئێران و توران و هەر هەموو شیعە دەزانن کاتێ دەڵێ شیوەنی من بۆ کەربەلای ئیمام حوسەینی شەهیدە هەر ئەو کاتەش دەعوەتی خوانی یەزیدە. زۆرێک دەڵێن ئاخر ئەمەی گوڕنەتەڵە گەرچی پیشەی پیرێتیە خوی هەرزەیی و شیرێتیە. سیاسەت و پێشەوایەتی دین و نەریت ڕاگرتنە. هەڵکەوتنە، ئاڵا بەرز پاراستنە، ئەم بێ دەرپێ شەو و ڕۆژی پاڵکەوتنە. گوڕنەتەڵە، لە کوێ با هات لەوێ شەنکە، کێ ویستی و چۆن کورد بە پەنکە. ماف و ڕێباز و چارەنووس، هەر هەموو زاراوەکانت بە قوربانی پشت هەڵکردن یا پاڵکەوتن یا سیغەکەی سەیران بەنکە. لەم کوردە بێ زاکیرەیەش هەر کەسێ لێی لە تەقەدای خۆی بۆ دەزگا و قسەش حەواڵەی زەمەن کە. گوڕنەتەڵە، لە چل ساڵەت سەرنج ئەدەی سێی دوای هەر دەی، کوردایەتیت تەڵاق داوە، کەچی سەد مەلای لاپرەسەن. لە موفتی مفتی ناڕەسەن، سێشیش فەتوایان لێداوە، نەخێر مارەیی هەر ماوە، چونکە شەرعە مارە بە جاش، ماڵە بۆ جاش. تۆش لێزانی بێیتەوە سەر شەپۆلی خوێن. چاک دەزانی دوای هەر دە ساڵ نەوەی نوێ مێن بێ زاکیرەن دێنەوە شوێن. گوڕنەتەڵە، خوا بتگرێ. کە ڕابردووت 66ە، ئێستات لێڵ و خواش عەلیمە داهاتووشت هەروا ڕەشە. تۆ لەو عومرە توولانییەی کە هەشت بوو، هەر هەشت بوو. خەڵکی بە ڕەنجی نیو عومری خۆی بە شت بوو. تۆش هەموو ئەوەی بە شت بوو، بەهای سووک و ڕەزای قورسی دەڵاڵی بوو. خیانەت و کەوا سووری 40 ساڵی بوو. ئەو هیوایەش لە جێی کورتانی کەرێ بوو، لە جێی مووچەکەی موشیر و نۆتەکەی ڕەشەی ساڵحە و فەرشی سوور و چەپڵە لێدانی دەرێ بوو، زۆر دەمێ بوو خولیای سەر و ژان و خور و خۆی لە شت بوو. تۆ لە جوانیت بۆ سمێڵ چووی، ڕیش و ڕووت دانا لە بانی. ئێستاش وا بە پیرولاتی خەجاڵەت بی، هینیشت دانا لە باتی. گوڕنەتەڵە، تۆ تەتەریت، سیاسەتباز و ئەکتەریت، تۆ هەر دەبێ مەکۆی تەونێکی شەیتانی بێنی و بەریت، لە دوای سەد نسکۆ و ئاشبەتاڵ، بۆ پاشقولی ڕەنجی سەد ساڵ، هەر دەبوومای، فێرە سەمای، فێرە پەتیت، فێرە فیکەی کووچە و کەلاوەی لاچەپی سیاسەتیت. وەک داشی دامەی سەد پلان دوای سەد گلان دەبوو هەر بیت تا بۆ دین و خاک و نەریت کەوا سووری پێش لەشکری ئەبرەهە بیت.